بەرزان سڵای خواتان لەوێ پێخۆشحاڵی لەگەڵتانە بەیەک دەگەینەوە بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی نوێی بەرنمەکەتان نوێ بوونەوە. هیوادارین جێگەی سوود و ڕزامەندی هەموو لایەکتان بێ. بەرەزان بەرنامێم جارمان تایبەتەکەین بە تەندروستی دەرونی. ئیسلام بایخێکی زۆری بە تەندروستی دەرونیدا و وا لە ئینسانی باوەڕدارەکە کە مرۆڤێکی تەواو بێت لە ڕووی جەستەیی و لە ڕووی ڕۆحیەوە و هەست بە ئارامی بکە لە ژیاندا و دوور بێ لە دڵاڕاوکێ و قەلق و کە ئابوو هەموو نەخۆشیانەی ترکە هەیە. و ئێستاش لە ڕووی زانستیەوە گرنگی دروستی دەرونی دەرکەوتووە و هەروەها بەپی چەندان توێژینەوەی تازە کە لە ڕێگەی خەڵکانی ئەکادیمیەوە باس کراوە کە دروستی دەرونی یەکێکە لەو پێویستیانەی کە مرۆڤ پێویستە هەیبێت و بۆ ئەمە بەستەش ئاین ڕۆڵێکی گرنگی تێدا بینیوە. و ئەگەر سەیری بکەین ئێستا لە ڕۆژئاوادا گرنگێکی زۆر بە دروستی دەرونی ئەدرێت، چونکە هەموو کۆمەلگایەک ئەگەر تاکەکانی خاوەنی تەندروستییەکی دەرونی باش نەبن ناتوانن گەشە بکەن و پێش بکەون و ئەمەش بۆتە هۆی بنەمای پێشکەوتن و شارستانیەتی هەموو کۆمەلگاکان. لەبەر ئەوە ئێستا لە ڕۆژ ئاواشدا گرنگیەکی زۆر بەم بوارە دەدرێت و هەروە لە هەموو ئەو کۆمەلگەیانەدا کە ئەیانەیە بەرەو پێش بچن گرنگیەکی زۆر بە دروستی دەرونی تاکەکان و هاوڵاتیانی ئەو کۆمەلگایە دەدەن. بۆ زیاتر قسەکردن لەسەر ئەم بابەتە بەرنامەی ئەم جارەمان میوانداری بەڕێز دکتۆر جەعفەر عومەر پزیشکی پسپۆڕی دەرونی دەکات. سەرەتا بەخێرهاتنی دکتۆرەکەین بۆ ئەم بەرنامەیە. دکتۆر جیان، سەرەتا بەخێرهاتن دەکەین بۆ بەرنامەکەمان. وەکو بەڕێزتان ئاگادارن ئێستا دروستی دەرونی یەکێکە لەو بابەتە گرنگانی کە لەسەر ئاستێکی جیهانی گرنگی پێدەدرێت. ئەگەر سەرەتا لەو دەست پێ بکەین، ئایا وەکو پێناسەیەک دروستی دەرونی چییە و بۆچی ئێستا جێی بایەخی ئەکادیمیا و پزیشکەکانە؟ بەڵێ، خۆی زۆر گرنگە سەرەتا لە پێناسەیە لە ناساندنی تەندروستی دەرونیە. ئەگەر بڵێین دەروون دروستی تێبگەین، دەروون دروستی بەواتای تەواویەتی باشی مرۆڤێ لە ڕووی پەیوەندیەکانی، لە ڕووی کار، لە ڕووی خودبینی و تێڕوانینەکانی بۆ خودی خۆی. ئەگەر مرۆڤێک تێڕوانینی بۆ خۆی و پەیوەندیەکانی لەگەڵ کۆمەلگا و بەشدایی لەگەڵ تاکەکانی کۆمەلگا و لە ڕووی پیشەیەوە گونجاو بۆ ئەڵێ مرۆڤێکە دەروون دروستەوە، دەروون دروستی خۆی پاراستووە. دەروون دروستی لە ڕاستیە خۆی گرنگی گرنگی هەر گرنگەکەی توانی بە پێناسەی تەندروستی بکەینەوە. کاتێک کە پێناسەی سەحا کەین، یاڵێن هێڵث چییە یا تەندروستی چییە، یاڵێن تەندروستی مرۆڤ بریتیە لە دۆخێکی تەواوەتی باش بوون لە ڕووی جەستەیی دەرونی کۆمەڵایەتی، یعنی ئەم سێلایانە ئەگرێت و هەموو تەندروستی مرۆڤ، یعنی مرۆڤێک ئەگە باسی تەندروستی بەگشتی بگرێ و سێلایانەیە. کاتێک پێناسەی دەروون دروستی ەکەین، بەشێکی لە جیاکەینەوە دوو بەشیان ئەچێتە ناو چوارچێوەی پێناسەی تەندروستی دەرونیەوە یا دەروون دروستیەوە. ئەویش بریتیە لە باشبوونی مرۆڤ لە ڕووی دەرونی و باشبوونێتی لە ڕووی کۆمەڵایەتی، چونکە لایەنە کۆمەڵایەتیەکەی مرۆڤ ئەچێتە چوارچێوەی دەروون دروستیەوە. ئەمە بەشێکی گرنگە. پاشان دەرونی مرۆڤ و ئەو پێکاتە دەرونیانی مرۆڤێتی لە ڕووی هەڵچوون، تێڕوانین، بیرکردنەوە، ئاواتیف و هەڵچوونەکانیەوە کاریگەری گەورە دانێ لەگەڵ لەسەر لایەنی جەستەیی، چونکە جەستە و دەروون دوانێکی پێکەوە بەسراون. و هەر کاتدانەوەیشی دەرونی یا هەر گرفتێکی دەرونی جا جاری واهەیە گرفتەکە تەنها بیرکردنەوە، جاری واشە نەخۆشیەکی جەست دەرونیە، کاریگەری دروستەکە لەسەر جەستە. لەبەرەوە لەسەر هاسی هەموو دنیا گرنگی بە بابەتی دەروندروستی زیاتر بووە، تێچوونی تەندروستی دەرونیش زیاتر بووە. لە هەروەها هۆکارە ژینگەییەکان زیاد بوون بۆ زۆربوونی گرفتە دەرونیەکان لە لای تاک و بەهۆی بۆی کە مرۆڤ دەروندروستی تێکچێت، یعنی مانەی سەرچاوەکانی تێکچوونی دەروندروستی لە مرۆڤ زیادی کردووە، هۆکارەکان لە چاو ڕابردووە. ئێستا بەهۆی زۆری تەکنۆلۆژیا دابڕانی تاکەکان لە کۆمەڵ لە یەکتری و پەیوەندەکان پچڕانی و مەشغوڵبوونی مرۆڤ و ماندووبوونی دەرونی و هزری و عەقڵی و زۆربوونی کێشە کۆمەڵایەتی سیاسیەکان واکە کە مرۆڤ زیاتر تووشی شەڵەژارە دەرونیەکان بێ و بە تایبەتیش بەکارهێنانی مادەی هۆشوەر و هەندێک بابەتی ترکە چێتە چوارچێوەی دەروون دروستی. ئەوانە ئەمان هەمووی وای کردووە لەسەر ئاسی هەموو دنیا زیاتر گرنگی بە لایەنی دەروون دروستی تاک و مرۆڤ بدرێ. بەڵە دکتۆر، ئەگەر سەیر بکەین مرۆڤی مۆدێرن لە ئێستادا ئەبینین کە زۆرتر دووچاری کۆمەڵی نەخۆشی دەرونی ئەبێ، دووچاری کەئابا بێ، و ئەمەش وەکو مەترسیەکی گەورە بۆ سەر کۆمەڵگاکان، نە کۆمەڵگا دواکەوتوەکان، تەنانەت کۆمەڵە پێشکەوتوەکانیش دروست بووە. بە پێ ئەو توێژینەوانە ئێستا لەسەر ئاستی جیهان نزیکەی 100 ملیۆن کەس هەیە کە تووشی کەئابا بن و ئەوانەش کە تووشی ئەم جۆرە نەخۆشیانە بن چاکبوونەوەیان
هەروە ئاسان نییە یان ئەوانەی کە توشە بن جارێکی تر بە ئاسانی ئەگەڕێنەوە بۆ ئەو نەخۆشیە دەرونیانی کە تووشی بوون. وێستا ئەمە توێژینەوەمانن کۆمەڵە توێژینەوەمان هەیە نزیکەی 500 توێژینەوە لە ڕۆژئاوایە باس لەوە ئەکەن باس لە ڕۆڵی گرنگی ئاینەکەن لە چارەسەری ئەم نەخۆشیەدا. ئایا بەڕای بەڕێزت ئاین ئەتوانێت چ ڕۆڵێک ببینێ لەوەی کە هاوکاری مرۆڤ بکە یان هاوڵاتی بکە بۆ ئەوەی دەرونێکی تەندروستی هەبێ؟ بەڵێ، خۆی دەرون دروستی یان تەندروستی دەرونی مرۆڤ بەشێکی زۆری پەیوەندی بەلایەنە ڕوحیەکەوە هەیە، لایەنە گیانێکی مرۆڤەوە هەیە. و ئێستا لە سەراسی هەموو دنیا بەڵە گرنگێکی زۆرە درێ بە توێژینەوە لێکۆڵێنە لە بواری کاریگەری ئاین و ڕوحانیەت لەسەر تاک لەسەر مرۆڤ و ئایا هۆکارێکی پارێزگاریە بۆ توشبوون بە نەخۆشیە دەرونیەکان یاخود هۆکارێکە بۆت زیاتر توشبوون بە نەخۆشیە دەرونیەکان. من پێم خۆش ئاماژە بە بابەتێ بکەم. یەکێک لەو بڵاوکەرە سەرەکیانەی جیهان بڵاوکەرەوەی سپرینگەر یەکێک لە کتێبە تایبەتەکانی داناوە سەبارەت بە لایانی گەشە پێدانی دەروندروستی مرۆڤ و ئاین و ڕۆڵی بە تەندروستیەوە. بەشێکی گرنگی داناوە سەبارەت بۆی ئایا ئاین چەنێک گرنگە یا خود ڕوحانە چەنێک کاریگەری هەیە لەسەر دەروندروستی. لەم لە چاپتەرێکە لە بەشێکی هاتووە سەرجەمی ئەو توێژینەوانی کە لە وڵاتانی پێشکەوتوواتە ڕۆتوڵاتانی ڕۆژاواکراوە بە ئەمریکاوە توێژینەوەکانی کۆ کردوتەوانە و دەرەنجامێکی داوە بەدەستەوە کە ئەمە پێوەتر لیتری چەڕێڤیواتە پیاچوونەوەی سەرجەمی ئەو توێژینەوانی لەو بوارەیە کراوە بە مەبەستی باسکردن لە ئامانجەکە. توێژینەوەکە بە گشتی پێمانەڵێ ئاینداری و ئاین ڕۆڵێکی باشیان هەیە لە پاراستنی مرۆڤ لە توژون بە کۆمەڵە گرفتی دەرونی، یعنی کۆمەڵە گرفت ئەگە مرۆڤ ئایندار بێ یا خود ڕوحانێتیشی بەهێزی هەبێ باشترە و کەمتر تووشی ئەبێ و پارێزگاری زیاتری لێکە بەتایبەت لە خەمۆکی کێشەکە لە گرفتە دەرونی هەر بەر بڵاوەکان و بە نزیکەی بۆ نمونە لە کوردستان لە عێراق بە پێداهاتەکانی 2006 ئێمە لە ساعت 4 عێراقیەکان خەمۆکیان هەیە و پاشان پارێزگارێکی زۆر زۆر باشە بۆت لە ڕاوکێ، یعنی نەخۆشیەکانی لە ڕاوکێ بە لە ڕاوکێ بە فۆبیاکە مرۆڤ بەردەوام قەلق بێت لە ڕاوکێ هەبێ و هەروەها پارێزگارێکی زۆر باشە بۆ کەمکردنەوەی ڕێژەی خۆکوژی و بێهیوایی تاک و مرۆڤ. ئاماشە بە ماناکە ئەمە پێڵێن پەیوەندیێکی ئەرێنی هێواتە هەتا ئاینداریەکە باشتر بێ ئەگەری توشبوونی کەمترە بێتۆ مرۆڤەکە. بەڵام بۆ هەندێک گرفتی تر، یعنی گرنگە ئاماشە بەم نەتیجانەشکەین، بۆ هەندێک گرفتی تری وەکو بۆ نمونە ئێمە هەندێک گرفتی دەرونیمان وەکو شیزۆفرینیا یان مەسەلەن حاڵەتێکمانە پێڵێن شادبوونمانیە، لەم حاڵەتانە پەیوەندیەکە لە هەندێک توێژینەوەیە ئەرێنی بووە کەمی کردۆتەوە، بەس لە هەندێک توێژینەوەیە کاریگەری سلبی هەبوو لەسەری، یعنی ئێشتا ئەم بابەتە چونکە بەڕاستی زۆربەی توێژینەوەکان ناگەڕێتەوە لەسەر بواری ئاینداری لە بواری دەروندروستیە ناگەڕێتەوە بۆ 40 ساڵەوە پێش، یعنی توێژینەوە هەر زۆرەکان لە دوای 2000ەکانەوە ئەکراوە لە بوارەیە. بۆی هەندێک توێژینەوەشمان ئەڵێ نەخێر لەوانەیە ببێتە هۆکاری بەهێزبوونی نیشانەکانی هەندێک نەخۆشی، هەندێک توێژینەوە نەخێر کەمی یەکاتەوە. بەڵام بە گشتی ئەگە سەرجەمی کۆ بکەینەوانەکەوە پێت دەرئەنجام، بەڵێ ئاینداری ڕۆڵێکی گاریگەری هەیە لەسەر کەمکردنەوەی بەشێکی زۆر لەوەی کە مرۆڤ دوور بخاتەوە توشبێ، یاخو هۆکارێکی خۆپاراستن لە نەخۆشی و گرفتە دەرونیەکان. بەڵام ئەو قسەی ئەو پرسیارە کە ئاماژە بدە، ئایا چەندێک ڕۆڵی هەیە لە چارەسەر؟ یعنی ئەمە قسەیەکی ترە، ئەمە وەڵامێکی تری هەیە لە چارەسەریشا مرۆڤی باوەڕدار، مرۆڤ ئیمانی هەبێ، باوەڕی هەبێ، لە زۆر ڕۆوانێ باشتر ئەتوانێ سەرج بە ئەمە توانای خۆگونجاندنی بەڵێ لەگەڵ نەخۆشیە دەرونیەکانە زیاترەکە و ئاسانترەکە و ئومێد و ئاواتێکی زیاتری پێدا بۆ چاکبوونەوە وەکو ئەوی کە بڵێ ئایندار بێ. بەڵام ئەگەر بڵین بڵێ بە تەنها ئاین ئەتوانێ، ئەمە بەس بەو تێڕوانێتی بگین، ئایا ئاین ئەتوانێ چارەسەری نەخۆشیەکی دەرونی مرۆڤ کا بە تەنها بەس ئاین خودی خۆی؟ نەخێر، ئەگە مرۆڤەکە نەخۆشیەکی دەرونی هەبوو ناتوانین بە تەنها بە لایەنی ئاینی بڵێن چارەسەریەکەین. پێویستە هەموو ڕێو شوێنە پزیشکی و تەندروستی و دەرونیەکان بگرێتە بەر بۆ چارەسەر. پاشان بەڵێ ئەگەر ئایندار بێ بە دڵنیاییە و ئەگەری باشبوون و چاکتربوون و زوو تێپەڕاندنی باشتر لە کەسێکی تر کە باوەڕدار نیە و خۆ لایەنی ڕوحی لاوازە. بەڵێ دکتۆر، لەو ڕوانگەیەوە کە بڵین ئاین ڕۆڵی باشی هەیە لەوەی تەندروستی کی دەرونی باش بۆ مرۆڤ دابین بکە، تۆ چەنێ لەگەڵ ئەوەدا هاوڕێی هاوڕای کە بە تێگەیشتن لە دەق ئاینیەکان پێویستە مرۆڤی موسڵمان ئاگاداری بوارە تەندروستیەکەش بێ، هوشیارییەکی کۆمەڵایەتی باشی لە بواری گەشە پێدانە هەبێ و ئەم تێگەیشتنە تازانەی هەبێ لەگەڵ تێگەیشتنە ئاینیەکەیە ئەنجا ئەتوانێت ئەو ڕۆڵە ئیجابیە ببینێ؟
خوي بدرونيايو يعني اما زور بشيشي زول لقرفته دروني كان يعني اگر اما بچی نسر هو کارزانی و سرچاوکانی اگر تو آن با بونی نخوش بونی بید کرنوا یا تیروانی نگ یعن رفتاری چی حالای مروف با بلبر او راستی گیشتن لآین درستی گیشتن لآین و تیگیشتن لآین با مفهوم جوان و درستی که خوی هاتو با مروف برو خوشبختی خوشگزرانی ببره با تیروانی نو مروف برو او با آسوده که اگر نخوی ما اصلا سراسی دنیا بینین کسانه کن هر بنای آینداری و آنه خوی نکوشن لکات یکا که دین و آین بو هاتو که مروف لخو کشی رزگار که خواهی گوره لقرآن بونم لعین اسلام قدقی که دو که مروف خوی بکشه فرموده پیروزی لسر که مروف خوی به دور بگره لخو کشی بلا مگه به حالا تیه بگه طبعا با پیچوانو هم کرده روه ده لبرو بلا ابیت پیوندی هی به فکر به تروانی مروف که با جهان با او دینه که هیتی مثلا اگه من باورم به با آین هبه این آین دارشی دروز بم تیگیشنم با دقه کن با نمونه خواهی گوره لقرآن به انسان فرمه عسى ان تكرهوا شيئا وهو خير لكم يعني تو لو انا شكت بينا خوش به بدلت نبي بلام لو انا سودي هبي بوت اجت هنا جاي لم نصا بس بسطحي بس يا تي بوت يا بارين بدلني هي سودي ما بينا جاي انا كاتب ملك سكر من دزدم تو شي كارساتي كم زيان شي ماديم هي اجا بس بسطحي بس يا بروموليت انا كم سودي بس اجت تي جيشتم اما بس شك بيوتر دو بارا غورني تيروانين بو فشار شي دروني كبنماكي زانسي يلا باريني كردني تي جيشن لا فشارك لك يا شكا تو دوباره سکه لخو لعنه اما خیلی چی تیابه سنج با اما لعنه خیلی کی تیابه من بسر من آهات و لام که عتاب بدال نیای ام تیروانی ندرسته وعده لیه که کتو بر آب چی خود بپارزی و بتوانی باشتر خود بگنجانی لگل بابتی فشار درونی که هر بو مسئله خوکوشی مثلا مروف منوی باور دار پیامبری خوشی زفر میگه مروف یک تنانت اگر به هیواش بله جان با امید نخواسته بمردن بلام اگر هر مجبور بی یعنی سرچ با اما معنای اوه مروف هجاری واهه یا تی هر چند باور داریش بی اگر تو آستی که فکری خوکوشی با بی یا بیری خوکوشی یا به هیوای با بی که اگر واشد لی هاتو هات دلتو که هر بلید خواه مثلا مردن باشتر بمرم بلام بلی خواهی گور اگر خیر لجیانه بمجیانه اگر خیر لمردنه بمرینه سرچ با نم تی روانه درست و جوانه اما معنای اوه اما بگرینو با مفهوم اصلا عینی که گورینی فکری مروفه و گشپیدانی درونی مروفه بلانی درونی بلانی وی که بزانه چون لجیان روانه چون حل سکوته که چون معامله که نگ بشوازگ اما بشوازگ که تود لعین تیب گین که وابزاین این دقیه که تنها حتو تخواروانه وکو نصک نخیر دین اچه تنها قولای فکر و بیری مروفه و براستی تیروانینی اینی کاریگری زور زور گوره درسته که لسل همو حل سکوتی شی مروف به تایبت لعن درونی که یه چون که استا یعنی بتنند لپناسی تندرستی شاخری که نون شیک زیاده کن یعنی لپناسی تندرستی باسم کنون سه بشه بشک جاری واهی اکنه تنها پناسه کنه لعن روحی مروفیش بشه که لتندرستی مروف نبرو زور زور گرنگه بلام پیوسه که مفهومه که جوان و دروز به و مروف بتوانه بدوای او دق و تیروانین و فکره این دروستانه ابروانک بلعنه نرینی سلبیه کنه که هند یک جار اگر دین به حالا لیک بدری توانه به دایبت کار ساده دروسته که لعنه مروف بالا دکتر لم روانگی و آیتوانین بلین هر ایمان لای مرو انسانی مروفی مسلمان کل امن و هاتوا ل آرامی و هاتوا ل دابین کردنی جانه کی خوش بوم مروف و هاتوا و بتایبتی ل ندرونی که و هر وها عقیده و هر وها عبادت کان امانه همویان لپیناوی خوشگزرانی مروف دا هاتون و بو اوی مروف توانه بخوشی لگل هاولاتیان و لگل مروفکانی ترا بشی آیا بو اما بسته پیسمان بوانیه که جاری که تر خوینگنوی که تازه بو ام دقانه بو ام بنما آینیانه و عقیدیانه بکینه و بو اوی حالتی که ایجابی بو مروفی مسلمان دروس به و حالتی که گشبینی بجیان بو دروس به و لم روانگیش و وای لیبکا این ببیتا هوکاریک بو خوش کردنی جیانی مروف نک تند روی و حالتی که درونی خراب خوی بدل نیایی و رگ این لیر رول بینی یه چگل هوکارکانی توش بون بطایبت بنخوشکانی دل راوکه بریتیان لنبونی دلنیای و آرامی یعنی من دلنیانیم آرام نیم لوی چی ابه چون ابه یه شکل نه دلنیای کانی مروف کلوانه رو بر روی ببیتوانه و بدلنیایش همو مروف یک پیسه که بیدی لکاتوانه بلاندانوی پرسیار نمرکانی جیانه آیا من لچو هاتوم با چو اچم با چی هم اسلام خوشبختانه و عین کان بگشتی ولا می پرسیار نه زور به جوانی با مروف آواتوا یعنی پدلتو درست کرایوی چی دو آمان جا چی لمشیانه و با چو اچی
کاتی مروف ام دنیا بینیه بیت ام دنیا بینه بم درستی خوی کازانه بو هاتو تم دنیا تنها بس بو اویا خلیفه یک بیل سر زوی اوادانی کاتوا ام مفهوم جوان درسته ول مروف که اراستکی بو اراستی که شپیدانی خوی و جیهان بی و پاشان کازانه او دنیای بو چیه بسنج با من هر آدم امانج ام مروف که لجیانه بیره کاتوانه آیا خیال بینی بو دهاتو چیه مزو چرگه کسی بۆ نمونە خوێندکارێکە بۆ نمونە کەسێکە داهاتووی مەسەلەن نازانە چۆن بێ ئەڵێن ئامانجێک دانە لە داهاتووە کە هەوڵی بۆ دەی پەردام بیخەرە خەیاڵی خۆتەوە ئامانجە من کاتێکە تاکێکی باوەڕدارم بیرەکەمەوە لە داهاتوو چیم لێبەسەرە بیرەکەمەوە من دەرئەنجامی مرۆڤ بە باوەڕدارەکە بەهەشتە بەهەشت ئەو شتەیە کە تۆ بەدەستی بێنی ئامانجە گەورەکەی مرۆڤە لێرەیە مرۆڤ هەست بە ئاسوودەییەکە هەست بە ئارامیەکە هەست بە تێڕوان هەزەکا کە ئیتر ئەو شتێکی ئەوێ هەوڵی بۆ با شتێکی زۆر باشە لەبەر ئەوە بەرگەی کێشەکان بەرگەی خەفەت بەرگەی نەخۆشیەکان ناڕەحەتیەکانی ژیان باشتر و ئاسانترە گرێ ئەمە مەفهوم ئاینە دروستەکەیەوە جەنابە دامەشەی پێکی خۆی ئەمە ئەسڵی دینە دین بۆ ئەمە هاتووە ئایا کەسانێک لەوانەیە بە هەندێک تێڕوانینی جیاواز بیگۆڕن یان مەسەلەن بەویش پێوەندی بە تەبیعەتی مرۆڤەوە هەیە بەڵام خۆی ئەمە ئەسڵی دین بەم شێوازەیە چون دین هر دو چی تیه مثلا درونی مروف پی وی سی پی تیه اما شکل لیان درونی مروف پی وی سی با چی هیا با ترسو با مسئله خوشی هیا وان یعنی لخواه خواهی گوره مثلا اما هاو لدین اپی معناله و او خوف و طمع یعنی با هر دو شانت تو او امید یکشت هیا ترسه یکشت هیا بس نه ببین تنها لعنه ترسکی که مروف زال کن بس نخیر لعنه خوشی کی او لعنه که تو اگهی تا نتیجه کی باش در انجام کی درست رو باشتر تبه لبرو هر دو لعبه بس کنه بلام نه کنه تو بین سوچه چی بگرید و مروف بردوام بخیت نه و ترسو قلقی و دل راوکی ایوه با نمونه من نمونه که ساده برمانه یعنی جاری واهی لو تاری آینیه لو تاری که بگشتی با خلق دیال تلفزیون که دابازه ئەوەندەی ترس و قەلەقیە خاتە دڵیق بۆ زانیاری بەڕێز من چەند حاڵەتمان هەیە لە ماڵە دکتۆر جوم نەوتاری کە سێگر لەو کاتەوە تۆقیوە تۆقینێکی زۆر چۆتە دڵیەوە تۆقینی مرۆڤێکی باوەڕدارە ترسی هەیە لە ڕاوکەیەکی زۆر بەهۆی ئەوەی بەو شێوازە ترسناکە مرۆڤەکە ئەترسێنە چونکە یعنی شێوازی وتاردان ئەوەی کە لە تەلەڤیزۆن داوابەزێن ئەوەی لە وتاری هەینیایە ئەوەی لە محازەرات و بابەتی گروپایە ئەوەی لە دەرس و وانە جیاوازیە بێ هەبێ ناکرێت تۆ بێ لەسەر مینبەرێکە وانە کۆمەڵێک قسە هەیە وتار بیدەی هەندێک هەیە پێویستە کات بە کاتی تایبەت بوترێ مرۆڤ تووشی ترس و خەوفێکی زۆر کردووە بەڵێ ئێمە پێویستمان بۆیە وتاری ئاینی وتاری ئاینی بەعام ئەوەی کە هەیە لە ڕوانگە ئاینیەکە ئەوە بە شێوازە دابڕێژێتەوە کە خۆی ئەسڵەکەی ئەوەیە نەک ئێمە دەستکاری کەین مانە شتێکی لێ بکەین چۆن مرۆڤ ئاسوودا بێ خۆشبەختە بێ داهاتووی گەشە بێ چۆن پۆدین هەمووی بۆ ئەوەیە کە مرۆڤ گەشبین بێ یعنی هیچ شتێکی تیان ڕەشبینی بێ بۆ مرۆڤ پێغەمبەر خۆ فەرمووی من کەسێکم پێخۆشە کە گەشبینە گەشبینیمان پێخۆشە مامانەی خەڵک یعنی گەشبینی بەردەوام ئاراستە بەڵێ دکتۆر بەڵێ ئەگەر لەو ڕوانگەی بەڕێستەوە سەرنج بدەین هەندێک لە گوتاری مامۆستایانی ئاینی یان لە بانخوازەکان بۆ جێڕانەوەی مرۆڤ لە بێباوەڕی یان بۆ ئیسلام یان بۆ لای خوای گەورە زۆرتر پەنابنە بەر ئەو ئایەتانەی کە باز لە ئاگری دۆزەخەکە باز لە ترسانەکە باز لە هەڕەشەکانی خوای گەوراکە لە مرۆڤ لە کاتێکدا کە ئەگەر سەیری قورئان کەین یعنی پڕە لە ئایەتی سۆز و بەزەیی و گەشبینی و ئەمانە یعنی وەکو فەرمێ وما ئەرسەلناکە ئیلا ڕەحمەتا للعالەمین یان کە فەرمێ ڕەبنا ئاتینا فی الدنیا حەسەنة وفی الئاخرة حەسەنة وقنا عەذاب النار یەک کۆمەڵ دنیایەک یعنی فەرموودە و ئایەت هەن کە گەشبینی بۆ مرۆڤ دروستەکە و ڕێگەی تر باسەکە بۆ گەڕانەوەی مرۆڤ بۆ لای خوای گەورە بەدەر لە ئەو ترس و تۆقینەی کە لە دۆزەخ و ئاگری جەهەنەم و ئەو شتانایە بس ئایا بەڕای بەڕێزت پێویست ناکە ئەم بانخواز و مامۆستایانی ئاینی و خەڵکی موسڵمانە کاتێکیانەوێ خەڵکان بگێڕنەوە ئەبێ لەگەڵ پێشکەوتنی تەکنۆلۆژیا و سەردەمەکە و زانستی سەردەمەکە یان دەروونزانی یان بوارەکانی گەشە پێدان شارەزاییەکی باشیان لەم بوارانە هەبێ هەتاکو هۆکار و شێوازی نوێی زانستی بەکاربێنن لەگەڵ دەقەکانە بۆ ئەوەی بتوانن مرۆڤێکی تەندروست و باش لە ڕووی دەروونیەوە پێبگەن و مرۆڤ تووشی دڵە ڕاوکێ و ترزنەکەن خۆی بە دڵنیاییەوە گاماشەم پێدا هەر خودی شێوازی وتارەکە یعنی ئەمە پس پێوەست نییە بە بانخوازیە بە مامەسایەکی ئاینی لەسەر مینبەر وتارەدا پێوەستە بەو کەناڵەشەوە کە دایابەزێنێ
ئەم متارە ئەم گوتارە ئەم بابەتە تەن ئەم بەرنامەیە گونجاو بۆم کەناڵە چونکە خەڵکی گشتی بینێ ئایا مناڵێک ئەگونجێ جوێ لەم قسانە بێت ئەمە زۆر گرنگە ئایا ئەمە بۆ هەموو کەسێکە چونکە ئێمە لەلای ئێمە ناتوانرێت تۆ سنوورداری بکەیت چەچی ئەبینێ چەشی چی نابینێت تا گەڕێتەوە بۆ کەسانی کە خۆیان وتار بێژن بەڵێ ئێمە وەک ئەمەش جاری وای لەوانێت تۆ لەگەڵ کەسێکە کە باوەڕی لاوازە بە تەنها قسە ئەکەی بیریەخەیتەوە بەڵێ بە دڵنیاییەوانێ عەزاب هەیە سزا هەیە بەڵام ئەگەر خۆی بگۆڕێت چاکە و خۆشی و خۆشگوزەرانی هەیە بۆ ئەم لەوانێ بەم سوبەوە ستایلە زۆر گونجاو بێ باسکردنی دیمەنەکانی مەسەلەی قیامەت و ترساندنی ئەمانە هەموویان پێویستەکان بکو باوەڕێکی ئاینی بیبیستێ مرۆڤ بیزانێ بەس وەکو بەو شێوازی ئایا لە چ کاتێکە چۆن چۆنی من گوێ بیستێ من بۆرم لە کەسێکە مەسەلەن ئافرەتێکە شەوە سەعات یەکی شەوە تاریکی هەمووی خەوتە گوێی لە وتارێکی لەم جۆرە تەعان دڵەڕاکە و ترسی بۆ دروستە بێ لە خۆیوانە خەوفێکەچێتە دڵیەوە ئایا چ کاتێک ئەمە خۆی کەس مرۆڤەکانیش ببزانن چ کاتێک گوێ لەم گوتارە ناگرن گوێ لەم بابەتە ناگرن بەتەنیا لەگەڵ کەسانی تران یا جاری وا هەیە مەفهومەکە بە هەڵا گەیەندرێ ئێمە پێویستمان بە هەموو ئەوانە هەیە وە بەسەبارەت بۆ وانەی کە ئە گوتار بێژن بانخوازی ئاینین لەم بوارانە کارەکەن باشترە بەڕاستی لە دەروونناسی مرۆڤ تێبگەن زۆر زۆر گرنگە یعنی یەکێک لە مەرجەکانی کەسی گوتاربێژ گوتاردەر بریتیە لەوەی کە ئەبێ لە خەڵک بزانێ ئەوەی کە لە بەردەمیا دانیشتووە ئایا دەروونناسی ئەوانە بزانێ دەروونناسی جەماوەر بزانێ تێبگە ئەمانە چین بۆچی هاتوون ئەبێ چیان پێبگەیەنێ پەیامەکان ئەگەر ئەمەی زانی بە دڵنیاییەوە بۆ خۆشی کارئاسانیە وە جوانتریش ئەتوانێ پەیامەکەی خۆی بگەیەنێ وە کەسەکانیش تێبگەن بەبێ ئەوەی هیچ لادانێ بکا لەوەی کە بۆ نمونە حەماسەتێکی زۆر بەکاربێنێ مەسەلەن بۆ نمونە ترساندنێکی زۆر بەکاربێنێ بێ لەوانە ئەتوانێ کاریگەری لەسەر ئەو کەسانی کە گوێگری ئەون دانیشتن بەرامبەری ئەنجام با هەندێک شتی تر هەیە بەڕاستی کە بەداخەوە یعنی بەداخەوە لە مەسەلەن لە گوتارەکانە باسەکرێت کە ئەمە زۆر خەڵەتە بۆ نمونە هەندێک بابەتی خورافی تێکەڵەکرێتەوە بە ئاین لەسەر مەسەلەی سیحر و جاد و جن و ئەو بابەتانە کە پەیوەندیان بە دینەوە نیە بەداخەوە بەڵام ئاڵۆزی بە ئاڵۆزی باسەکرێت بڕۆن سەرنج بە ئەوانەی کە ئەم وتارە نادەن لەسەر ئەوەی مەسەلەن سیحر چۆن بەتاڵەکرێتەوە جن چۆن درەکرێ یا مەسەلەن بنوشتە و ئەم بابەتانە باسەکەن کە ئەمانە ئەگەر بچی تۆ سەر ئەسڵە دینیەکە نە قورئان ئاماژێ بۆ یانە پەیامبەری خۆشەویست هیچ یەکێک لەمانەی کردووە ئەمە جۆرێک لە مرۆڤ دروستەکانی من بەڕاستی پێڵێم بەشێکی زۆر لە خەڵکی جیرۆدەی ئەم جۆرەیە کۆمەڵێک هەڵا کۆمەڵێک غەڵەت بە بجوێدا ئەگەر ئەو نیشانانەت هەبوو ئەو فلاند لێ بەسەر هاتەوە تووشی ئەوە بوویت ئەوە وات لێ هاتووە یا تەنانەت جاری وا هەیە هەڵە مەسەلەن تەلفۆن بۆ فلان کەس کرد وتی وڵاو مەسەلەن ئەو کوڕەتان تووشی فلان شت بۆ جنیتی ئایە یا مەسەلەن ئەوەوە دوشتەی لێکراوە ئەمانە زۆر خەتەرە یعنی زۆر جار ئەو پیاوە ئاینی ئەو بەڕاستە نازانێت کە ئەمە چەنە تەأسیر دروستەکە لەسەر دەروونی مرۆڤ مرکاتێک پێم بڵێن کە تۆ کەوتوتە ژێر کاریگەری شتێکەوانێ کە لە ڕوح دەرچووە بەدەست خۆت نیە لە دەستی خۆت دەرچووی تەبعاً من ئەڕوخێم لە کاتێکە ئەگە بینە سەر مەفهومە ئەسڵە ئاینیە کە ئەمانە ئەسڵ و بنەمای ئاینیان نییە بگ تەنها بریتیە لە شتێکی کلتوری کۆمەڵایەتی کە دووبارە زیندوو کراوەتەوە گەڕێنەوەیە بۆ سەدەکانی ڕابردوو من پێم خۆش ئاماژە بە یەک خاڵکە مامەساڵ ئێمە کە بەڕاستی ئەم گوتارە ئاینیانە ئێمە چەند سەرچاوەیەکمان هەیە لە سەردەمی زێڕینی ئیسلامان نووسراون بۆ نمونە کتێبی ئەلحاوی فی الطوبی ئەبوبەکری ڕازی لەگەڵ ئەلقانون فی الطوب ئیبن سینا ئەم دوو کتێبە ئەگە بچیتەوە سەری باوەڕ بکەشتی وای تیایە دەرونی یعنی چاپتەرێک بەشێکی گرنگ ئێستا ئەمەڵێن چاپتەر تایبەتی کردەوە بە شڵەژانە دەروونیەکان بەناوی میناخۆلیە ئەو بابەتانەوە باسێکی زۆر برد و جوانی کردووە یعنی لەو سەردەمە ئاراستی مرۆڤی کردووە دوور بکەوێتەوە لەم شتانەی کە خورافین بگەڕە بەدوای چارەسەر بۆ نمونە باسی جۆری خۆراگەکە کە بۆ نەخۆشێکی خەمۆکی باسی گۆڕینی فکرەکە فکر چۆن فکری مرۆڤێکە گۆڕی کە واسواسە ئەم مەفهومانە ئەمەی سەدەی ئیسلام یعنی ئێمە زۆر جار بڵێن یەکەم نەخۆشخانەی دەرونی لە مێژووی مرۆڤایەتیە لە سەردەمی عەباسیەکانە کراوەتەوە لە بەغدا لەگەڵ دیمەشق یعنی ئەمە یەکەم لە مێژووە ئەمان بوون بەڵام ئەو نەخۆشخانانە دواتر داخران و بە هۆی ڕوخانی دەوڵەتی ئیسلامیەوە دواتر لە سەدەی هەژدەیە لە حەڤە لە شانزە عەفوەن لە 1500ەکانە لە بەریتانیا یەکەم نەخۆشخانە دروست کرا بۆ نەخۆشی دەرونی سەرنج بە چەندێکی بینە لە سەدەی 11 بۆ سەدەی 16 بەڵام هێشتا ئێمە گەڕاویتەوە بۆ سەدەی 16 یا 15 یا 14 ئەوروپا ئەمە کێشێکی گەورەی هزری ئێمە هەمانە لە ڕووی ئاینی بەڕاستی دین زۆر زۆر ڕۆڵی هەیە وەگوتم ڕۆڵە ئەرێنەکەی زۆر باشە بەس بەم مەفهومە هەڵانە بەم مەفهومانە کاریگەری زۆر سلبی دروست کردووە ئێمە پزیشکی دەرونین یعنی زۆر جار زۆر قوربانی دێ بۆ لامان بەداخەوە کە قوربانی دەستی ئەو جۆرە لە تێڕوانینە هەم لە ئەگە مەجال هەب ئاماژە بکەم ئەگەر بچێتە لای ئەم جۆرە لە چارەسەر بەڕاستی نەخۆشیەکەی خراپترە بێ وەک چۆن ئاماژەم پێدا بۆ نمونە نەخۆشی شیزۆفرینیای هەیە وەهمی هەیە وەهمەکەی زیاد دەبێت کاتێک کە بە من ئەڵێ من بۆ نمونە نەخۆشێکمان هەیە
وهمي يا هلوسيه جويل صوت اشتبي سياشد يتبرجاك مثلا يو كسيك بناي اينو تشارا سركا بيلا اما تو جنت يا يوم جنبيني تو جنك يتبرجات ابي تباور شي حقيقي تشسباو كاما جن لنا ولا شي ام كساه اما خرابتنيك تشارا سري خرابك ودرن اتلاش دكتوري دروني وتشارا سدرن ورغري وباشا نخوشكي اوك اما جت بدا دوباره سر هلدانوا وبرو مترسي دار رويشتني نخوشكي زياتر ابي لا نخوشكا لبرو گرنگا ام برزانه کم جوره که کسک پر سی پی اگه اگر قصه شی پی ویست زور زور باشه لهمو دنیا بو شوی مثلا پی ای یعنی لهمو ال اروپا شا خلک یک راوی شی پی اگه زوش تشی درسته راوی شی پی اگه بو که شی چی خزانه که شی چی کوملاتی بیر کنه و خفت ل راوکه امش گاری کار رنمای که بلم که هستی که ام که شی کی شی چی درونی لوانه نتوانه با امش گاری بر رنمای شی عینی یا کسی چاګبه پیس کارن مې که په چار سری پزیشکی ورګره چکه بداخه یعنی امانه خو ما وکلم دنیا شته په لو دنیا ته نه پر چکه تو کس کی ضرورت کړو ته قربانی روزانه قربانی بینین بداخه بل ډاکټر جان اگر سیر کین املاکاتک کباسی او کین الین اسلام وکو آینه کی جهانی رول کی کاریګری باشی هه ل دروستکرنی تندرستی کی باش بو درونی مروف و هانی مروف دا برو گشبینی وارزګربون لا کومل نه خوشی درونی بل ام اگر سری ام کومل ګام مسلمانانی خو مارکین بشوی کی گشتي و براول دی پکین به هند کومل ګای روش اوایی ابینین استی رژین خوشی درونی کان ام کومل ګام مسلمانانی خو من هیڅ کمتر نه لا کومل ګاکانی تر و روش بو روشیش استکی برو زیاتره چه اره برای برز معنی او نیه ک کومل ګای مسلمانی امام تیگش نکیان با دین تیگش نکی روکشا و تیگش نکی زور ایجابی نیا و امش نبو تمایی اوی که درونه که تندروز با تاکی مسلمان دروز که؟ بله خوی خودی خوی نخوش درونه که لسر استی همو جیهانه تو ایمنا رجکانی هاو است و وکو یکه بونه منه الله لصایی که همو مروفک لحد نتو گلو نتو نتویه که به هر نجادشی هبه توشی شیزوفرینی ها به یا مثلا توشی دو اگر توی گشه جیدیه به لصایی که نشکن تقریبا هاو آستو نزیکن آیا او پرسیاره که بلین آیا اکره مثلا اگه با پتیاروائینا دروستکه لآین هم رجعانه کم بدلنیا یو کم بیتو بدلنیا یو مروف برو آسودهی زیادر رو بدلنیا یو از کمتر توشی کشی درونی کشی عاطفیه به چون که درونی مروف اگر آسوده بو بونمونه آین سنش بله اسلام چی هست؟ کاملاً ارکانی عینی هن که ابی مرفم رو همون کمو کاتگان جمعه. به نوش کردن چندین توی جینه و هست. همه جا باور که نوش کردن جور کل مدیتیشن، لخیال کردن و گورنی تمرکز و عرستی شید روز و کوی کل دینه. علی خواهی که ورال فرمید کات که بند کم ل نوش های قصلا قبل من آگه تو سنج با. اما مدیتیشن کی زور زود جوان و گرینگ بوم مرف. اما جور کل مدیتیشن تو همون روزه پنجاد مدیتیشن که اگه من خوشم هبه پیام عرستی یکم بچه مدیتیشن که زور زور باشی استفاده ایله که چون که هزری دیمش که هدیه که تو آرام که تو ایبو خوی اگر با گوتت اوی با عرست درسته مثلا نیش با مفهوم درسته که خوی با خشوع آو بکنی با شواز بکنی که تو عقد لنیش که به مسئله زکات یعنی مثلا که تو بخشی همو بخشینک ابت اوی آسوده تو هست با خوشیه که خود دل خوشه بی کسی که دل خوشه بی هست که کاریگری که تابوا مسئله راجو روشو چندین توی جیتران توی جینو هی اما جبا که روشو کارگری هی لسر چهار سری ترس که ترسی مروف که مکاته و روشو بیتا هی اوی درون آسوده به آرام بی و ورده ورده فیر ببی فیری آرام گری بی فیری صبر ببی سرش با امانه همو دین فیرم ایبا مفهومه من روشو اگرم که بیم سر اوی که من فیر ببیم چون آرام اگرم برسیتی یه چه کلق هر پالنر به هزکانی مروف که تو بسیاری کنترل کی و دوای او تینیتی و جنس کنترل کی بر روزو فیل بی کنترل تو ریش کی فیل بی کنترل فشارگانی شد کی اما مسئله روزش به همان شو کاریگریه مسئله حج حج استادر که تو اینی بعض لطیش نباز لواک کوبنوی کاملا خلق نقل اسلام الله دینه که اتریش کوبنوی عینیه هو کاری که بوی کمرف حسب پال پشتیب که هست که کاملا گاو نتو او گلک پشتیوانیه که آیا به مفهوم خلق چیه تحج آیا تو که کمرف گچه بو براسیم حج بجیه که با مفهوم آیا که دو بار پاک بیتو و چاک بیتو و همو گناه و توانه که این لسل آیا بو آیا که تنها نمک با پاشکیرک با خوی درس که حجی و یا عمری کردو آیا با کامانه چه بالا رازور گرتنی مفاهیم عینیه که بدلونیه ایوا ابیته هو کم کنه وی گرفت درونی کان لای مسلمانان یعنی اگر یک مفهوم یان بگشتي به تاګور بگرین بو نمونه او که زور زقه کړی ته لاینه بعض له مسلې خو کوجی کړی یعنی لای اسلامه خو ګور فرمه ولا تقتلوا انفسکم خو ته نفسي خو ته مکوشن
وحش لا پیغمبر صلی الله علیه و آله کس خو کوش بشته خو گوینو دنیا بوشت دی بعد دوباره سزا داتو لیره زورگ ل مروفی باور دار یعنی لهمو داتا کنه بچن داتا یشل کی شکانی منراتان اسلامیانه و داتای درستی لسر خو کوجی ندان لسو اسی همو دنیا لهمو دنیا کمتن لناو چی اسلامیا کنه آیا بشی چگرتو بونه دانی داتا بس بگشتي بشی چگرتو بم مفهومه چن کسه مروجانه مثلا پرسیاری کلا گله بر خوانه بوایا اگر برو نبین مثلا لقیل عذاب شش مگر برو نبر بباور بون نبوا خو ما کشت اما چن کارگری ها ولا سر رشی خو کوجی اگر همو مفهوم مکانی تر بدرستی تی بگم رو ولا ارکان عین یکان لا پرست لا دعا لا پارانا ولا نزا لكن لا همو ارکان کانی تری عین او تو ان لهو کاری کردنی خلق لا بخشین لا خیر کردن لا اندان بو کارو کسابت اگر ما نه مفهوم درست کی خو تی بگم اتوان مرو و مرو کی درن درست به بون مونه برام نه کی تر ماشو یعنی مثلا کار کردن یم لا پناسی درن درستی باسی کار کردن کین پیشه ایم رف پیشی کی هبه پیشی کی درست و دهنه رو کار کاری تیاب که کبر همی هبه اگر بس اما مفهوم که ور بگیرید سنج بن اسلام چنه کاری چنه گرینگی ادا بو ایم رف ایشکا پردام هر ایم رف ادق ایشکا مثلا چندین حدیث آیاتی لسر مروف کار کاتو ایش کاتو ایشی دستی خوی بخوا حوالا که برز مثلا جارگ چه تلای پیانبری خوشی تو سیاری دیگه کم نمه مثلا شتیکم پی بده جارگ پی ده جاری دوم پی ده باشه جاری سی ملای ازانی دستی برز لدستی نزم باشتره حوالا که فرمی پیغمبری خواه لم دقه من دعای تو لحی دعای هیچ دلکس نکم خوی اچه کسابت که پارا پیه که جا چنی تن نمونه لم جوره لعینه هایه که هان تتاب اوی ایش بکی کار بکی بوی بتوانی دستی خود بر همی دستی خود خوی تو بر بومی دستی خود بله دکتر بله اما دکتر بینین که اسلام گرینگی کی زور به بار درونی کار دا و سرتا همو او عقیده و ایمان و بنما ایمان یعنی که بوی دانه بو او امروفی که تندروز دروس که و لاستاش دا یعنی به پی زور توشینه و هر کوملگای کبیه گشب که برو پیش بچه پیویسته به حوالات یکانی تندرستی کی درونی باشیان هبه لم روانگه و استا اگر سیری کوملگای کردستانی بکین امو او قیرانه نی کتیاتی همو او شتانه که استا دروز بوا رگه لپیشکوتنی کوملگا که گرتوا تا چنگ تو بسودود گرتن لإسلام وکو آینه کی زورینه کوملگا اتوانی دروازه یک که و بوگ شپیدان و پیشکوتن لو روانگه و که دامز راوکان کار لسر او بکن که اسلام رول و کاریگری باشی لسر دانشتوان و حولاتیان هبه با اوی تندرستی که درونی باشیان با دروز بی و امش ببه بسرته یک با گشپیدان یک لحریم کردستانه بله خوی به دنیای او استاش کاریگری هی لعنی این داری لسر درون روسی مروف لسر تروانی نیتا کن لسر آراس کردن یعن بله مگر من ریشی که اینو راستی که اینو واب که این درون روسی برو باشتر بچه مروف چون بتوانه اوی که ام درون روسی این والی بکا درون روسی شی باشتری هبه و باشتر بتوانه گشه به خوی با کمالگا که باز زور مهمه و زور خالشی توانی تطبیق و جبجه کن سو ایم بانمونه اوی که اصلا زور بر بلا و خلچی باوردار و ایندار انجامیه در مسئله خیر و چاکه کردنه بخشینه بخشین پروسیشی درونیه که مروف تو لجیفانی خود لبونی خود ادهی به کسی شیتر ببه هیچ برجواندیش دنیایی اما مفهومی که زور گرنگه و حالا منه که من هست به آسوده ای کم بلا دین توانه داروی هاوکاری مرویی و آنه زور زور که پیالین اما پشتیوانی کمالایتی بخشی بمروف اما تو آنه عراسی سرجم کمالگا که بگوره با عراسی چی دروز با عراسی که بتو این همون پشتی یک بگیرین عراسی چی تله هل روی درون دروسی اگه مروف درونی دروز بو درون اسودیشی باشتی هبو و این تو آنه رولی هبه لوی که بزانید او کرده و آمانجانی لم جانه هایتی بوچیه یعنی من بوچی هنگاوانم یعنی دارشنوی آمانجی خود مروف خوی تی بروانه باشه من کاته که ایشه کم کاری سیاسیه کم لبواره که مثلا اخوانم پیشه کم اشتیا کم کم لجانی خواهم چالاکی کم بو ای کم اگر بگره تو آن بیجی را تو بو آین بر دوام بر جواندی خودی و کسی کم بیتا و بر جواندی قیامت یکی برزه بیتا و بو زور کرد تیروانی نیمرو با دهاتو که دهاتوی چی خوشتری هبه کار آسانی بو که لبرده بی بخشنده بی و بتوانه اوانی تر ببخشه و هن و بتوانه هاوکاریام که اگر مفهومانه
بينه وناو كومالجا تاكي لسفر وردكين لسر همو بنما عينيانا طبعا بدلنيا يوم كومالجا كي خوش گذران تربين وبدلنيا يوان درندروسي كي باشتر مانبه چونك درندروسي مروف زور شت تاثيري تيكا يعني درندروسي مروف دوخي چي جولا وانا يعني نو اصلا ولا شونكا جاري واهي بابتي شي سياسي بابتي شي ابوري بابتي شي كومالاتي كارجي لسر روسكا بلا ما گتو بنيادنان شي دروست بو دروني مروفكه كرد تروانی چې دروسی بو ژوند بو دنیا هبو اتوانه به بشی بچاکتر گشه به خو به اما یکم شت سنتری امرو سنترمن مروفه کات مروفه که خودی خو بهش بو چاک بو او اسنتر اتوانه کومل گاکش بشه به کومل گاکش برو چاکی چه دین اتوانین براسی به راسی خو به گوازنه بس اما پیوسی به کاتینه کی زور زوره او پیوسی به وه که اما براسی او که گرینگه مرجعیت شی عینی گوره هبه لکورسانه که بتوانه فکری عینی عین بو شوازی خو هي بګینه یعنی که شی همو ګلی کوری جلا روسیا سیاسي هر وې کمروف کورد کیانه کی سیاسي نه لبري عینی بکار نه نه بوبر جون دي سیاسي نه توي خو همو نه توګه اما به همه شی و بو بنیاد نه کوملګا کی دروس په یسکا مرجعیت شی عینی هبه بتوانه فکری عینی راس کا توانه پاشان براسی داخستن و قدقه کړنی همو او ریکاره نه تندرستانه کنه بناوی عینه و اکره جال روی چاره سره وبې لروی هاوکاری وبخشینه وبې لهر وکاری چیتره وبې کمروف انجام یاده زور جر بو خولبرین وب فیل کتن لمروف ابه بین امانه رګ بخریتو اگر امانه رګ را لکوم ملکه بل بدل نیو کوم ملکه زیات خوش گذرانه به زیات اسوده به و بر بختوری بر اوچه که بتوانید گشه بخوی دکتور... با داتی باشتر به بل دکتور جان پدوانی یعنی به پی او ازمونی ای و کلگل نخوشکانه و او دیدیو تروانینه که هتانه اما قیرانک من هی بریتیا ل قیرانی پرورده هر ل قطابیان هر ل دانگاو بیگرا هتا کو ناوندی و دو ناوندی و آماده و هتا کو زانکوش که اما ل روی پرورده ای و ناتوانین مروفی کی تندرستی باش دروست کین و ناتوانین مروفی کی آمنجدار دروست کین و که نمان توانی بوشی و معاملی لگلاب کین ایتر اما رگه خوشکین با کمال نخوشی درونی که لناو گنجان و لاوان و تنانت پیران و آنی تریش داد روز بیه؟ بله ما واسم با داته اگل آمد بمغنه اله رجی دول سرسی سرجم گرفت درونی کانی مروف دول سرسی یعنی تو بله رسای هفته و پینج هفته رسای هفته نخوش درونی کانی مروف که توشیه به لخوار تمنی پانز چوارده سالیه ویه يعني الأخوار تمني مراهقية ويا، لتمني من علي مراهقات وشيء به، أما رجيك زور زور برزا يعني بلى بدلني أيوة، بنيتنا نشى دروني قرين جورين مروف، لتمني من علي، لسكي دايك يوا، لسكي دايك يوا مروف، كاريجي لسر دروس به لروي دروني يوا، تا أو ساعتي، لسكي دايش يتا دروانا، جوري تنا لدايك بونا كتا اسكاريجي هي، لسر تشون بقرفت دروني كان، هتا جاتا ويكا کیشی چیتر گرفته چیتری هه به کسکا لبرو همو امانه کاریگریان هه لسد درو درستی مرو فو تاک اما بو نمونه زورګ لګرفته کانی خمو کی دل راو کی قلقی و اسواسی تنانت زوهان همو زورینان لتمنی من دالیا لمرو فادر کوي لتمنی من علی امرو تو شی به و دوات لګل یا ګور ابه لبرو بله درون درست بونی مروف و بنیاد نانی تاکی کی تندروز لمنالی بتایبتی لخوار تمانی حوصال و هش سال و زور زور کاری پی دوانی دکتور لم کاتی به هوی تکنولوژی نوی و کزورتر استا مندالان و مرد مندالان و هر زکارکان پیوی سرقالن یعنی باب آستی کی زور برز یعنی کابکا زور بی جان یعنی تنی و اما و بکار هنانه کش بکار هنانه که نه تندرست و بیا برنامه و نه هوشیارانه اما جوایی لیکا که ایتر رجی شلجانی درونی زورتر بی و امش مترسی اگل سر آینده لاوان و نوی نوی بلات که من درست که؟ بدلنیایی و تکنولوژیا لهمون رو کارکانی و با هل سر بینینه وانه و کتیگدن لروی او هموی نظری که اچه تناو میشکی مروف و حتی او که ناو نواخنی اوشتانه که ای بینه تو برکوتنیه به لگل یعنی تا اگه تا استی بشداری کردن یعنی هم لا روکشکه شاشکه هموی نخز نکه هم لو کنتینتک لو نواخنی که تیاتی لروی بونی تندو تیجی بابتی تندو تیجی یعنی
بابتي عيني هلا شو من الله هي الله ولا من لجنة ترسمه جن أصلي نجن خو إنسان ناتو أنا بيدز الإنسان بوشن ترسي شيء زوري بدوس بس بو جويني بقول لو تعال لقسيك على ناو فيديوك كباس يو بابتي كردوه أم أمام أو تا جاتوا أصلي كباش داريا كا مثلاً هلا يجا كنامه يجا نيري بوست يجا كومنت يجا نوسي بيمندي كا لقى كسيكا لهمو أمروانو بدلني أيوة تكنولوجيا كهرجالي نريني دروسا كا دين ليرش رولي هي يعني دين ليرش بيدلة بون من الله پروردگار که باسکین بدای کوباو کله تو برپسی یکمی لپروردگار من الله اما اما مفهوم راست که این تو برپسی عادتی یکم من لسر شانه تو مرافت درست کردو هتا و کوی گین تو استی که بتوانه جانی خوی بدی بینه بتوانه خوی بتنها ایشکانی بک تو برپسی عادی اما اگه مفهوم اما مفهوم عین یکی کوابد بوشو به مرافی باوردار و مسلمان او که تدسی من علی کی گری لجاتی وی فراموش کا گرنگی پیانه دا رجعتی و بخاطر بند تلفیزیون کو آیپاد و موبایل و سوشال میدیا دست یگره هاوکاری یکا و هانی دا بایی بتوانه برو سرکوتم چه بایی لیر این میره دو بار رول بینه تو رولشی زور گوره جبینه که بده اکبا گالا تو برپسی لم منالا اگر باش درچو باش اگر خراب درچو خراب مسئولیت که خاطر سرشانی و که تب مروفی باوردار حالا دا زیادتر گرنگی با من دالکانی بنوکانی داهات و خوب پارز لار حالا یک روب دارم. بله امش ل کوتای برنامه کمانه زور سپاسی بررس دکتر جعفر عمر پزیشکی پسپاری بواری درونیه که این که آماده بود ل برنامه کمانه سپاسی که این و هیوادارین با چونکانی جگه رزامندی بینرانی خوشایز به بررزان دیر دا دین کوتای پیشش کردنی برنامه کمان تا برنامه داد تو بخوای گورتان